لە حەدیثێکا هاتووە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمێ ڕۆژێک دێ ئێوە ئەمر بە معروف نەهی لە منکەر ناکەن ئەمر بە چاکە نەهی لە خراپە ناکەن پێغەمبەر صلی اللە علیه وسلم وا فەرمێ سەحابەکان لە چواردەوری فەرموون چۆن شتی وا بێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئێمە چۆن و کەی واز لەوە ئەهێنین کوا چۆن شتی واکەین چونکە قورآن فەرمێ چی کنتم خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر ئێوە باشترین ئومەتن دەرکراون بۆ خەڵکی ببنە مامۆستایان و بنە پێشەوایان کە چیەکەن ئەمر بە چاکاکەن و نەهی لە خراپەکەن ئێ چۆن ئێمە وازی لێ هێنین پێغەمبەر صلی الله علیه و سلم وا فەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ سوێن بەخوا وازی لێ هێنن بگرەواتان لێیە ئەمر بە خراپەکەن و نەهی لە چاکاکەن ئەمر بە خراپەکەن نەهی لە چاکاکەن نەک هەروازی لێ هێنن ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم چۆن شتی واکە چۆن شتی وا بێ فەرموو ئێستا زۆر بەی ماڵ تایە نییە بڵێەوە خراپە و ئەوە چاکەوە حرامەوە حەڵاڵە باسی حرام و حەڵاڵ لە هەندێ ماڵی بەناو مسلمانە بکەی ئەسڵەن حیاتە برێ تۆ تیرۆرست و تونڕە و داعش و چیدە و باسی چیەکەی دواکەوتوی ئەمە کەی باوی ماوە بە دین بە کەلامی ئەله بە حەدیثی پێغەمبەر صلی الله کەی باوی ئەوە ماوە ئەمە زۆر زۆر بوو ئەمڕۆ و دواتریش سەیرەکەی ئێستا وای لێ هاتووە ئەمر بە خراپە نەهی لە چاکە ئەکرێت دایکە باوکە دایشت ئاوی خەسەر هەڵقەکە ئاتی گۆرانیەکە ئادەی خبارەکە ئەوە چیە ڕۆڵە بۆ خۆ داپۆشیەوە بڕۆ ئەو تەنورەیە لە بەرگە و پانتۆڵە لە پێگە ئەوە ڕۆڵە و ڕیشە چیە پێوە بڕۆ بیتاش کە ئەمە کرداری منافقین بوو ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم چۆن خەڵک وای لێیە ئەمر بە خراپە بکە نەهی لە چاکە بکە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ سوێن بەخوا خراپە ئەڕازێننەوە بە خەڵکیەکەن و وە چاکەش ناشرینەکەن لای خەڵک تا وای لێ دێ خەڵک خەڵک گاڵتەی پێ ئەکرێ بە عیبادەتەکەی کە ئەیکا وەکو چۆن گاڵتە بە ئافرەتی زیناکارەکرێ کە زیناکە یعنی پێوەرەکە ئاوا عکسە بێتەوە وای لێ چاکە بکەی گاڵتەت پێەکەن سوکایەتیت پێ ئەکەن عیبادەت کەی گاڵتەت پێ ئەکەن سوکایەتیت پێ ئەکەن وەکو چۆن گاڵتە بە زیناکارەکرێ یعنی شتەکە وا عەکسە بێتەوە زیناکەی ئەو یاسای بۆ دانرێ بە جوان دانرێ بە باش دانرێ بەڵام دینداریەکەی تۆ بە تیرۆر دانرێ یاسای بۆ دانرێ و قەدەغاکرێ ئاوای.